بۆ جارێکی تر خوێندکارانی فاکەڵتی پەروەردەی قەڵاتزێ گرت بوونەوە و داوا دەکەن لە نزیکترین کاتدا داواکاریەکانیان جێبەجێ بکرێت. خوێندکاران داوا دەکەن سەرجەم ئەو کەسانەی لە خۆپشاندانی چەند ڕۆژی ڕابردوودا هێرشیان کردە سەر خوێندکاران و مامۆستایان لە ناو حەرەمی زانکۆ سزا بدرێن و ڕاگری کۆلێژ و ستافی کارگێڕیش لە پۆستەکانیان ببەخشێن و شکۆ بۆ زانکۆکەیان بگەڕێتەوە. لادانی ڕاگری کۆلێژ و جێگرەکەی هەروەها لادانی لێپرسراوی کارگێڕی زانکۆ، چونکە بەڕاستی ئەمانە لە ئاست ئەو لێپرسراوی تێدانین. دووەم، گەڕانەوەی شکۆ بۆ خوێندکاران و بەهاناوەچوونی سەرجەم داواکاریەکانیان. سێم، سڕینەوەی هەموو ئەو غایباتانەی کە بە ناحەق بۆ کوێی گشتی خوێندکاران هەژمار کراوە، بە سزاگەیاندنی هەموو ئەوانەی دەستیان هەبووە لە لێدان و سوکایەتی پێکردنی مامۆستایان و خوێندکارانی زانکۆکەمان. بە هیچ شێوەیەک ناچینە هۆڵەکانی خوێندنەوە تا داواکاریەکانمان نەگاتە شوێنی خۆی. و خوێندکار هەبووە چەند خیابێکی بووە دەڕێدە فەسڵی دەکەن کاوە هەموو دژی خوێندکارە. اینجا زیگەلەوەش ڕۆژی پێنجشەمە هەستاوە بە لێدرانی مامۆستایەک و چەند خوێندکارێک و سوکاتیان پێکراوە. ئێمەش ئەوە قبوڵ ناکەن و لەگەڵیاندا دەبین و وەبەردامی دەبین. بەرپرسانی زانکۆی ڕاپەڕینیش باز لەوە دەکەن لەگەڵ بەشێک لە داواکاریەکانی خوێندکاراندان، بەڵام ڕەتی دەکەنەوە بڕیاری گۆڕینی ڕاگر و ستافی کارگێڕی زانکۆکە بدەن. بەو پێیەی لە ڕابردوودا هیچ گرفتێکی ئیداریان نەبووە. ئەم داواکاریە من پێم وایە داواکاریەکی نامەنتەقیە و داواکاریەکە کە هیچ ڕەفتێکی بە خوێندکارەوە نیە، چونکە خوێندکار مامەڵەی زیاتر لەگەڵ سەرۆکبەش و لەگەڵ مامۆساکانە هەندێک کە مامەڵە لەگەڵ خودی ڕاگر بێت، چونکە ڕاگر بەرپرسیارەتیەکی کاریگەر و بەرپرسیارەتیەکی زانستی لە ئەستۆیە کە کەمتر بەریەککەوتن یاخود کەمتر تەماسی لەگەڵ خوێندکار هەیە، بەڵکو ئەوەی کە تەماسی لەگەڵ خوێندکار هەیە بریتیە لە سەرۆکبەشەکان کە بە خۆشحاڵیەوە ئێمە هەموو ئەو ستافەی کە لێرە کار دەکات ستافێکی زۆر بەتوانان و کەمترین گرفتی ئیداریان هەبووە لە ڕابردوودا، و ئەگەر گرفتێکیش هەبوو بێ کە پەیوەست بوو بێ خوانە خواستە لێ تێنەگەشتێکە بێ، ئەمە قابیلی معالەجە و چارەسەرکردنە کە هەموو بە هەموو لایەکانەوە ئێمە ئەم گرفتانە چارەسەر دەکەین. ناڕەزایەتی خوێندکاران لە کاتێکدایە کە لە چەند ڕۆژی ڕابردوودا خۆپیشاندانیان کرد و بۆ ماوەیەک ڕێگای سەرەکی قەڵاتزێ بۆڕانیان داخست، بەڵام دواتر هێزێکی ئەملی لەناو زانکۆ هێرشیان کردە سەر سەرۆکی بەشی کشتوکاڵ و سامانی ئاژەڵی ئەو زانکۆیە، و دواتر ئەو مامۆستایە سکاڵای یاسایی لەسەر بەڕێوەبەری پۆلیسی پشدەر و پۆلیسی فریاکەوتن تۆمار کرد. سابر عەبدوڵڵا کێنێن، قەڵاتزێ.